سارا بڕیار وایە کۆمەڵەکە کاتژمێر 11 لە نووسینگەی تایبەتی نێچیروان بارزانی جێگری سەرۆکی پارتی دیموکراتی کوردستان لە هەولێر بەڕێوە بچێت. کۆمەڵەکە لە ئاستێکی باڵا بەڕێوە دەچێت، شایەندی هەردوو لە ئاستی مەکتەبی سیاسین. دیارە یەکێتی پارتی بەیەکەوە بڕیاریان داوە هەفتانە کۆمەڵەی ئاسایی خۆیان ئەنجامدان. بڕیار وابوو هەفتەی داهاتوو، ئەم کۆمەڵەی هەفتەی داهاتوو بوو، هەفتەی ڕابردوو، بەڵام لەبەرەوەی نێچیروان بارزانی سەفەری دەرەوەی کردو بۆیە کۆمەڵەکە دواخرا بۆ ئەمڕۆ. بڕیاریشیان داوە هەموو هەفتەیە کۆمەڵەکە کۆمەڵەی ئاسایی بەڕێوە بچێت. کۆمەڵەکە تایبەت دەبێت بەوەی کە بەردوو لە بەیەوە کە ئەمڕۆ کارنامەیەکی هاوبەش بۆ چوونەوەی کوردی بەغدا ئامادە بکەن. تەنها یەکێتی و پارتینا بەڵکو لایەنەکانی دیکەش ئەوان دەیانەوێت بێکۆ بەرنامەیەکە ئامادە بکەن، لایەنەکانی دیکەش پەرچێشی ناو بەرنامەکەیان بکەن بۆی ئەمجارە کورد بێکڕێزی بچێتە بەغدا. بە پێ وزانێنێ بەدەست من گەیشتووە لەبەردەستیمنا ئەمڕۆ یەکێتی و پارتی لیژنەیەکی هاوبەش بەیەکەوە پێک دێن بۆ ئەوەی لە ڕۆژانی ڕابردوودا سەردانی هەموو لایەنەکانی دیکەش بکەن، بەتایبەت لایەن ناڕازیەکان، بۆ ئەوەی ئەوانەی گلەیان لەسەر ئەنجامی هەڵبژاردنەکان هەبوو ئەوانیش بێنە ناو هاوپەیمانەتیەکان یاخود بێنە ناو کارنامەکەیان، ئەوانیش بەشداریان پێ بکەن، ئەوانیش خاڵەکانی خۆیانە ناو کارنامەی کورد بۆ چونەوە بەغدا جێگیر بکەن. بەڵام ئەوەی من قسەم لەگەڵ لایەن ناڕازیەکان کردەوە، بەشێکیان هەر ئامادە نین لەگەڵ شاندی پارتی و یەکێتی دامنیش لەگەڵ سەردانیان بکەن. ئەوەی ئەنی هەندێکیان قسەی سەرڕاچێشیان کرد، دەیانگوت پارتی و یەکێتی ئەگەر بەڕێگایەک دابڕن ئێمە ڕێگای پێچوانەڵ دەبژێنین، ئەمەش لەوە سەرچاوی گرتووەکەوان زۆر تووڕەن لەم دوو لایەن بەتایبەتنی یەکێتی و پارتی، چونکە ئەوان دەڵێن ئێمە یەکێتی و پارتی لە هەڵبژاردنەکانی ئەمزار ڕاغەدری لێکردووین. ئەوان چاوەڕێ دەکەن تاوە کۆمیسیۆن بە فەرمی وەڵامیان دەداتەوە، هەرچەندە کۆمیسیۆن لەسەر داوای بەشێکیان یانی پرۆسەی هەژمارکردنەوەی دەستی دەنگکانی لە هەولێر، لە سلێمانی، لە کەرکووک، لە دهۆک و نینەواش وابەڕێوە دەچێت یانی ئەنجامدا. بەڵام ئەوان هێشتا ناڕازین. نۆی گۆران دەڵێن من پێشوازی لێ شاندێک ناکەم. لایەنەکانی دیکە دەڵێن ئەنی هەندێکیان لەو لایەن ناڕازیانە دەڵێن بابێن، بەڵام ئێمە ئەنی ناچینە ژێرباڵی یەکێتی و پارتی. ئەوان هەر کاتێک بیانەوێت ئێمە ئەنی بچینە ژێر داوای کاریگری داوای ئەوانەوە، هەر کاتێکی ئیشیان پێنەما پشتمان لێ بکەن و یانی ساختەکاریمان بەرام ئەوە قسەی ئەوانە. جگە لەوە ئەمڕۆ یەکێتی و پارتی بێکەوە هەڵسەنگانێک بۆ دوای خۆپیشاندانەکانی عێراق دەکەن کە ئێستا لە بەشێک لە پارێزگاکانی خواروی عێراق کە ئەنی چاوەڕە دەکرێت ناوەڕاستیش دەست پێ بکات، ئەمڕۆ ئەوەش هەڵدەسەنجێنن. ڕەنگە نارنی شاندەکانیشان بڕیار وابوو شاندێک هاوبەش بچێتە بەغدا ڕەنگە دوا بخێ بەهۆی ئەوەی کە ئێستا بەشێک لە سەرکردی عێراقەکان سەرخاڵی خۆپیشاندانەکانن. ئەمڕۆ تاوتێ ئەم تەوەرانە دەکرێت ڕۆک باسم کردیانی ئەمڕۆ زۆر جەختلەوە دەکرێت ئەو کارنامە ئەو بەشە کە بڕیار وابوو هەفتەی ڕابردوو ئامادە بکرێت، ئەمڕۆ کارنامە ئەو بەشەکە ئامادە دەکرێت. چەندە دیار نیە جارێ کارنامەکە خۆی لە چیدا دەبینێتەوە، بەڵام ئەوەی گرنگە هەردوو لا دەیانەوێت ئەوەی لە کورد لە کابینەکانی ڕابردوو حکومەتی عراق دوای ئازادی عراق بەدەستی نێنا لەم کابینەدا بەدەستی بێنە، داوای ئەوە دەکەن گەرنتی تەواویان پێ بدرێت، مەرجیشیان هەیە بۆ ئەوی بەشداری لە حکومەتی داهاتووی عراق بکەن کە جارێ ئەنی تەنها سەرەتایە کە تەنها جارە لایەنەکان دەستیان بۆ دروست بکەن. جارێ دیارنێ کابینەکە لە چێ پێک دێت، چێ پێچی دەهێنێت، چێ سەرۆکایەتی ئەم کابینێ دەکات. ئاراس ئەحمەد، پەیامنێرمان لە هەولێرەوە لەگەڵمان بووی. سوپاس.